بەس دەگەری قسەم لێرە نوێنەرمانە. وەڵا کاکە ئەوە شەش مانگ معاشیان پێمان نەدایە. ئەمە کرێکاری ئەوەی پاککردنەوەی خەستخانەی شەهید خالیدین. ئەوە شەش مانگە معاشمان وەرنەگرتیە. کاکە وەڵڵا جێمان لێش هانا لەوەی نەبەین. وەڵڵا دێ بێزار بین. بەخوای هەموومان معاناتمان زۆرە. ماڵمان هەیە، منداڵمان هەیە، بە کرێخانین. بەخوای ئەوەنە قەرزمان کەوت کردیە بە بر قەرز کەوتینە. کاکە نە مەحکەمەمان هەیە نە مەڵبەندمان هەیە زنیامان گەڕایە کەس بە جواب لێمان نایە بەخوای کاکە دی بێزار بووین ئەدەچینە لە هەر دەرگەی دەدەین ئەمڕۆ پێمان دەکەن سپێنە پێمان دەکەن هیچ جوابیش نییە کاکە داوا لە حکومەت دەکەین لۆمان بێتە سەر خەت کاکە واللە چارەسەرمان بکە هەموومان فەقیرین هەموومان هەژارین هەموومان نەخۆشمان هەیە. یانی بە چەند کەس کەمان گوتیە لە خستخانە هەرچی هەیە دەرێ ئەمن نازانم ئەوە کەس خۆی بە ساحێبی خۆی نازانێ. شەش مانگە معاشمان وەرنەگرتیە ئیشمان کردیە ینی تو شەش مانگ ماسەحەی لێ دەی ئیش بکەی معاشش وەرنەگری کو دەبی ئەوە کوڕە وەڵا زۆر زۆر خراپی ئای تو شەش مانگ معاشی وەرنەگری معاشەکەش مچەکە زۆر زۆر کەمە 285 هەزاریان دەداینێ پێشتر ئێستا نازانین چەندمان دەدەنێ. کارەکانی ئێمە زۆرە ئێستا دەمینیان هەرێکار شوێنی خۆ بەجێ دەڵێ یان هەبر و زیاد نەما زۆر لەسەر بڕوا ئیە ئیشی زامە لەسەر بۆ پیا دەکەن لە بەرەوەی جارجارە سەمان لە کارەکەمان دەشێوێ هەمووشمان لە هەرەکانی لە خەستخانەی شەهید ئەوەی خالیدی. سەبارەت بە کێشەی ئەو کارمەندانە ئێمە لە مانگی یەک گرێبەستێکمان لەگەڵ کۆمپانیای ڕاوچی چیاکان کردووە و هاتوون مباشەڕەشیان کردووە، بەڵام ئەم کۆمپانیایە پابەند نەبووە بە جێبەجێکردنی مەرجەکانی گرێبەستەکە و دوای چەند جار ئاگدارکردن و بە نووسراوی ڕەسمیش ئاگدار کراوەتەوە کە پابەند بێ، بەڵام پابەند نەبووە، مووچەی کرێکارەکانی نەداوە، دواکەوتووە. ئێمەش لەسەر داواکاری و ڕەزامەند لەسەر ڕەزامەندی وەزارەتی تەندروستی بڕیارماندا بە هەڵوەشانەوەی گرێبەستەکە و نووسراومان ئاراستەی وەزارەت کردووە سەبارەت بە بەوەی کە ئەم کۆمپانیا بکرێتە black list ەوە. لەگەڵ ئەوەشدا داوامان کرد بە تەنفیز مباشر لە بۆمان سەرف بکرێت، بەڵام تا ئێستا موافقە نەهاتۆتەوە لە ئەنجومەنی وەزیران. کتابەکە لە وەزارەت ئاراستەی ئەنجومەن کراوە، دەبی موافقەی ئەنجومەنی وەزیران بێتەوە لەگەڵ موافقەی دارای، ئێمەش چاوەڕێ دەکەین تا ئێستا موافقە نەهاتۆتەوە.